ڕێز و سڵاو بۆ ئێوە بینەران و گوێگرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە لەگەڵتاندام بۆ پێشکەشکردنی گەشتی هەواڵەکانی ئەمڕۆی ڕۆژی سێشەممە سەرەتاش بە سەردێڕی چەند هەواڵێک دەست پێ دەکەین. گیانبەختکردنی شەش پێشمەرگە و برینداربوونی دەیان کەس لە هێرشێکی مووشەکی و درۆنی ئێراندا. هێرشە مووشەکی و درۆنیەکانی سپا بۆ سەر شوێنی نیشتەجێبوونی خێزانەکانی حیزبە کوردییەکان. بەردەوامبوونی هێرشە سەربازییەکان بۆ سەر تاران و چەند شارێکی دیکە. شەپۆلی نوێی دەستبەسەرکران و گوشار لەسەر بنەماڵە دادخوازەکان. هێرشی هێزەکانی ڕژێم بۆ سەر ڕێوڕەسمی ڕێزگرتن لە یادی یەکێک لە گیانبەختکردووانی ناڕزایەتییەکانی مانگی بەفرانبار. گیانبەختکردنی شەش پێشمەرگە و برینداربوونی دەیان کەس لە هێرشێکی مووشەکی و درۆنی ئێراندا. بەرەبەیانی سێشەممە چواری خاکەلێوە هێزەکانی پێشمەرگە لە ناوچەی سپیلک لە سنووری سۆران بەر هێرشێکی مووشەکی و درۆنی کۆماری ئیسلامی کەوتن کە بووە هۆی گیانبەختکردنی شەش پێشمەرگە و برینداربوونی زیاتر لە 30 کەس. بەپێی دوایین زانیاریەکان هێرشەکە نزیک کاتژمێر سێی بەرەبەیانی ڕۆژی چواری خاکەلێوە لە ناوچەی سپیلک لە قەزای خەلیفان ئەنجامدراوە و لە ئەنجامیشدا شەش پێشمەرگە گیانیان بەختکردووە و زیاتر لە 30 کەسی دیکە بە سەختی بریندار بوون. بەپێی ڕاگەیاندنی فەرمی وەزارەتی پێشمەرگەی هەرێمی کوردستان، ناسنامەی گیانبەختکروان بریتییە لە ڕێبەر عەبدوڵڵا، زکری بێخشاشی، ڕامین عادل، شەهاب بێخشاشی، کەیوان موزەفەر و پشتیوان مەلا موسا. بەپێی زانیارییەکان، لانیکەم پێنج مووشەک و ژمارەیەک درۆن بەکارهاتوون کە بەشێکیان لەلایەن سیستەمی بەرگری ئاسمانییەوە تێکشکێندراون. هەروەها فەرماندەی دەڤەری یەکی یەکی پێشمەرگەی پێشمەرگە ڕایگەیاندووە کە بارەگاکانی فیرقەی حەوت لە دوو کاتی جیاوازدا کراونەتە ئامانج. بەپێی ئەم ڕاگەیاندنەش، هێزەکان لە ئامادەباشی تەواودان و لێکۆڵینەوە لە سەرچاوەی هێرشەکان بەردەوامە. شایانی باسە کە لە دەستپێکی گرژییە سەربازییەکانیشدا، هەرێمی کوردستان بە سەدان مووشەک و درۆن و بۆردومان کراوە و بەشێکیان بە ڕاستەوخۆ هێزەکانی پێشمەرگەیان کردووەتە ئامانج. هاوکات شەوی ڕابردوو ژمارەیەک درۆن ئاڕاستەی کۆنسوڵخانەی ئەمریکا و فڕۆکەخانەی هەولێر کراون کە لەلایەن سیستەمی بەرگری ئاسمانیش بەرپەرچ دراونەتەوە. هێرشە موشەکی و درۆنییەکانی سپا بۆ سەر شوێنی نیشتەجێبوونی خێزانەکانی حیزبە کوردییەکان. ڕۆژی ڕابردوو لە درێژەی هێرشەکانی ڕژێمی کۆماری ئیسلامی بۆ سەر وڵاتانی ناوچەکە، هێزەکانی سپای پاسداران شوێنەکانی نیشتەجێبوونی خێزانەکانی حیزبە کوردییەکان لە هەرێمی کوردستانیان کردووەتە ئامانج. بەپێی ڕاپۆرتەکان موشەکێک بەر نزیکی نەخۆشخانەی کەمپی سورداش کە شوێنی نیشتەجێبوونی خێزانەکانی کۆمەڵەیە کەوتووە، بەڵام زیانێکی مرۆیی تۆمار نەکراوە. هەروەها لە هێرشێکی دیکەدا شوێنی نیشتەجێبوونی خێزانەکانی حیزبی دێموکراتی کوردستانی ئێران لە ناوچەی گردەچاڵ لە نزیکی هەولێر بە درۆنێک کراوەتە ئامانج و شوێنی تەندروستی و پزیشکی زیانی مادی بەرچاوی پێگەیشتووە. بەردەوامبوونی هێرشە سەربازیەکان بۆ سەر تاران و چەند شارێکی دیکە. ڕۆژی دووشەمە سێی خاکەلێوە شەپۆلێکی نوێی هێرشە ئاسمانیەکان بۆ سەر تاران و چەند شارێکی دیکە دەستی پێکرد و دەنگی تەقینەوە لە ناوچە جیاوازەکان بیسترا. بە پێی وێنانەی کە بەدەستمان گەیشتوون لە تاران ناوچەکانی ئەکباتان، فیردەوس، پونەک، ستارخان، جۆردەن، کاشانی، نازیاباد و ناوچەکانی دیکە بەر هێرشەکانی هێرشەکان کەوتن بڵێن. هەروەها لە ئیسفەهان ناوچەکانی قائیمە، سێڕێی سیمین و پردی وەحید بە ئامانج گیراون و چەند تەقینەوەیەکیش لە ماوەیەکی کەمدا ڕوویداوە. هاوکات لە تەورێز هاوڵاتیان باس لە تەقینەوەیەک دەکەن و لە شاری ڕەیش دەنگی تەقینەوە بیستراوە. بەپێی هەندێک زانیاری یەکێک لە کارناسانی پڕۆژە مووشەکیەکانی سپای پاسداران لەم هێرشەدا کوژراوە، بەڵام تا ئێستا زانیاری ورد سەبارەت بە قەبارەی زیانەکان بڵاو نەکراوەتەوە. شەپۆلی نوێی دەستبەسەرکران و گوشار لەسەر بنەماڵە دادخوازەکان. لە ڕۆژانی ڕابردوودا سەرەڕای بەرزبوونەوەی گوشارەکانی هێزە ئەمنییەکان بۆ سەر هاوڵاتیان، کۆمەڵێک لە ئەندامانی بنەماڵە دادخوازەکان و هەروەها چالاکانی مەدەنی دەستبەسەرکراون و بەپێی ڕاپۆرتە فەرمییەکانیش چەند کەس لە هوەیزە، چوارمەحاڵ و بەختیاری، تاران، تەورێز، یەزد و خۆراسان دەستبەسەرکراون و هاوکات هاوڵاتییەکی کورد بە ناوی شوانە عەلیزادە لە مەهاباد دەستبەسەر و ڕەوانەی شوێنێکی نادیار کراوە. هەروەها دوو هاوڵاتی بەلوچ لە چابەهار و سەرباز لەلایەن هێزە ئەمنییەکانەوە دەستبەسەر کراون. لە هەمان کاتدا لە نەهاوەند خێزانێکی یەکێک لە گیانبەختکردوانی خۆپیشاندانەکان لە کاتی چوونی بۆ سەر گۆڕستان ڕفێنراوە و تا کاتی داڕشتنی ئەم هەواڵەش سەبارەت بە دۆخی تەندروستی یان تۆخی شوێنەکەی زانیارییەک لەبەردەستدا نییە. هێرشی هێزەکانی ڕژێم بۆ سەر ڕێوڕەسمی ڕێزگرتن لە یادی یەکێک لە گیانبەختکردوانی ناڕزایەتیەکانی مانگی بەفرانبار. ڕۆژی ڕابردوو لەلایەن هێزەکانی سپای پاسدارانی ڕژێم و بەسیجەوە لە شاری گوناباد هێرش کرایە سەر ڕێوڕەسمی ڕێزگرتن لە یادی یەکێک لە گیانبەختکردوانی ناڕزایەتیەکانی مانگی بەفرانبار. بە وتەی سەرچاوەکانی هەواڵ لانیکەم 40 کەس لە بەشداربووانی مەراسمەکە لەلایەن هێزەکانی ڕژێمەوە بەو پەڕی توندوتیژیەوە دەستبەسەر و ڕەوانەی گرتووخانەکانی ناوەندە ئەمنییەکان کراون. لە هەمان کاتدا دایکی ئەو گیان بەختکردووە لەلایەن ئەو هێزانەوە هێرش کراوەتە سەری و بەهۆی سەختی برینەکانی ڕەوانەی نەخۆشخانە کراوە. شایانی باسە کە تا کاتی داڕشتنی ئەم هەواڵە سەبارەت بە شوێنی ڕاگرتن یان دۆخی تەندروستی دەستبەسەرکراوانی ئەم جەنایەتە زانیارییەک بەدەستمان نەگەیشتووە. بەرزبوونەوەی ڕێژەی جوڵەی سەربازی و بارودۆخی ئەمنی لە پارێزگای بلوچستان لە ڕۆژانی ڕابردوودا ژمارەیەکی زۆر لە هێزە سەربازیەکانی ڕژێم بە هۆکارێکی نادیار ڕەوانەی پارێزگای بلوچستان و لە شوێنە هەستیارەکان جێگیر کراون بە پێی دوایین ڕاپۆرتەکان ئەو هێزانەی کە ڕەوانەی ئەو پارێزگایە کراون لە شوێنە گشتیەکان و هەروەها ناوەندە تەندروستیەکاندا جێگیر کراون و هەوڵ دەدەن بەهۆی هێرشەکانی ئەمریکا و ئیسرائیلەوە چەک و کەلوپەلەکانیان بشارنەوە. لە هەمانکاتدا خەڵکی ئەو پارێزگایە جەختیان لەسەر ئەوە کردۆتەوە کە کەشی ئەمنی بە ڕێژەیەکی بەرچاو توند بۆتەوە و ئەگەری سەرکوتێکی دڕندانە لە ئارادایە. دوایین هەواڵ، ئەگەری بەڕێوەچوونی کۆبوونەوەیەک لە نێوان ئێران و ئەمریکا لە ئیسلامئاباد. ڕۆژی ڕابردوو هاوکات لەگەڵ بەردەوامی هێرشە هاوبەشەکانی ئەمریکا و ئیسرائیل بۆ سەر ناوچە جیاوازەکانی ئێران، هەندێک ڕاپۆرت سەبارەت بە ئەگەری دانوستانی ئەمریکا و کۆماری ئیسلامی بڵاوکراوەتەوە. بەپێی دوایین زانیاریەکان بە ناوەندگێڕی یان بە ناوەندگیری وڵاتانی عەرەبی و هەندێک وڵاتی دیکە ئەگەری هەیە لە ڕۆژانی داهاتوودا نوێنەرانی ڕژێمی جەنایەتکاری کۆماری ئیسلامی لەگەڵ نوێنەرانی ئەمریکا لە ئیسلامئابادی پاکستان کۆببنەوە و سەبارەت بە ڕووداوەکانی ڕابردوو وتووێژ بکەن. بەپێی هەواڵی گەیشتووش، ڕۆژی ڕابردوو محەممەد باقر قاڵیباف، سەرۆکی پەرلەمانی ڕژێمی کۆماری ئیسلامی بە فڕۆکەیەکی تایبەت بە هاوئاهەنگی لەگەڵ ئەمریکا و ئیسرائیل ڕەوانەی ئیسلامئابادی پاکستان کراوە و ئەگەری هەیە لە ڕۆژانی داهاتوودا کۆببنەوە. بەڵێ بینەران و گوێگرانی خۆشەویست گەشتی هەواڵەکانم پێشکەش کردن کات و ساتێکی باش بۆ هەموو لایەکتان.